بەینتان باش و هەموو کاتێکتان باش. کاتژمێر نۆ نیوی بەیانییە لە بەردەم مزگەوتی گەورەی شاری سلێمانیەوە 27 ی دووی 2020 لە گەرمەی هەواڵە ڕاست و درۆ و بەزم و ڕەزمەکانی کۆرۆناوە ئەم ئەڵقەیە تایبەت بە کۆرۆنا و ڕاستی و درۆکان دەربارەی کۆرۆنا دکتۆر گوڵ ساڵح جافم ئامادەکار و پێشکەشکاری بەرنامەی چارە لە کەناڵی کورسات نیوزەوە لەگەڵتانە. جیاواز لە هەموو بەرنامەکانی تری چارە، ئەم بەرنامەیە نازانم چەنێکی پێ ئەچێ. پلانێکی باشمان بۆ داناوە لەوەی کە چی ئەمانەوێ بە هاوڵاتیان بڵێین. بەڵام سەرنجتان بۆ ڕاکێشم کە نازانم ماوەی بەرنامەکە چەنە. بۆ؟ لەبەرئەوەی کە ئەمەوێ زانیارێکی کەم و کورت و پوختتان پێ ببەخشم و زانیارێک بێ کە ڕاست و دروست بێ نەک زانیارێ بێ بە ئارەزووی خۆمان و بە ڕای خۆمان. ئەمەی کەی بین لە ملی منا تەزبیحی قەزوانە. تەزبیحی قەزوان کە ئێستا من کڕیومە هەر چەند خولەکێک بەر لە ئێستا لەبەر مزگەوتی گەورە کڕیم ئا لەویە لەو بەڕێزانە لەو پیاوانەی کە دەستگێڕن و تەزبیح ئەفرۆشن چەنێکم پیاوە دوو هەزارم پیاوە بەڵام دڵنیام ئێستا بەیەوە بڵێم ئامە بۆ کۆرۆنا باشە هەر لە ئەمشەو کە سا حەوتی ئێواران بەرنامەی پەخشە بێ 28 ی مانگ کە ئەکاتە ڕۆژی هەینی ئەمە نرخەکەی لە 2000 بۆ 20 هەزار بەرزەبێتەوە وەک دەیان و سەدان شتی تر کە لەم کۆتاییەیا نرخەکانیان زۆر زۆر بەرز بوو و بازاڕی زۆر زۆر گەرم بوو. هەموو ئەم بابەتانەش تەنها پەیوەندی بە کەم زانیاری و کەم زانینی ئێمەوە هەیە دەربارەی نەخۆشیەکان بە گشتی و دەربارەی ئەم ڤایرۆسە بە تایبەتی کە بە ڤایرۆسی 2019 ناسراوە کە ڕێکخراوی تەندروستی جیهانی کۆڤیدی 19 ناوناوە کە ئەمەش دواجار ناوەکەی گۆڕا کە پێشتر ناوی novel coronavirus بوو واتە ڤایرۆسی نوێی کۆرۆنا. بەڵام پرسیارەکە ئەوەیە ئێمە چی بکەین، چۆن خۆمان پارێزین و ئەم نەخۆشییە تا چەندێک مەترسیدارە بۆ ئێمە؟ من وەک پزیشکێکە لە شاری سلێمانی کارەکەم وای لێهاتووە خەڵک ناوێرێ بۆ هیچ شوێنێک بڕوا، ناوێرێت بچێ بۆ عیادەکان، عەمەلیاتی هەیە ئەترسێ، ناوێرێ بچێ بۆ ناو بازاڕ، ناوێرێ بچێ بۆ شوێنە گشتییەکان. ئێمە کە ماسکە کڕین، کە کۆمەڵێک ڤیدۆتان بینی لە دەزگای میدیایی کورسات دەربارەی ماسک کە قسەمان بۆ کردن دەربارەی، جاران ماسکێکی ئاساییمانە کڕی، پاکەتێک ماسکمانە کڕی بە دۆلارێک و 20 سەنت، پاکەتێکی تەواوەتی. وای لێ هاتووە دوێنێ کە پرسیارم کرد ئەڵێن پاکەتێکی ئەو دۆلارانە، پاکەتێکی ئەو ماسکانە بۆ بە حەوت دۆلار و هێشتا دەستیش ناکەوێت لە بازاڕەکانا. ئەگەرچی بە دەستخۆشکەریەوە برایانی ئاسایش و پۆلیس و لیژنە هاوبەشەکانی قایمقامیەت کارێکی باشیان کردووە بۆ ڕێگەگرتن لەم بابەتە، بەڵام هێشتا ماسک لە قەیرانایە. بۆ؟ لەبەرئەوەی کە ئێمە پێمان وایە ئەگەر ئێمە ماسک بپۆشین ئەوا لەم نەخۆشییە پارێزرێن. ببینە من هاتوومەتە ناوبازاڕی سلێمانی، یەکێک لە شوێنە قەرەباڵغەکان، ماسکم نەکردووە. هەموو ئەوانەش کە لە شاری سلێمانی من ئەناسن ئەزانن بە ماسکەوە ناچمە دەرەوە. کۆرۆنا هەبێت یان کۆرۆنا نەبێت لە ئێستایا لەم قۆناغەیا. باشە پرسیارەکە دەربارەی کۆرۆنا. کۆمەڵێک زانیاری. زانیاریەکان لە کوێ وەرەگرم؟ لە سەرچاوە فەرمیەکانی حکومەتی بەریتانیا. بۆ بەڕێزانی کە ئەیانەوێت زانیاریان هەبێ من لە National Health Service لە خزمەتگوزاری تەندروستی نیشتیمانی بەریتانی لێوە زانیارەکانم وەرەگرم. بۆ؟ لەبەر ئەوەی کە ئەو زانیارانە کە دروست کراوە تەنها ئەوەندە ئەبەخشن کە پێویستەکا خەڵک بیزانێ. هاووڵاتیانی ئێمە بە گشتی پێویستیان بەوە نییە بزانن شکڵی ڤایرۆسەکە چۆنە، پێویستیان بەوە نییە بزانن ئەمە پڕۆتینە و ئەمە RNA و ئەمە وردەکارییەکانی ترە. ئێوە تەنها پێویستتان بە کۆمەڵێک زانیاری گشتی هەیە. هەمووتان ئەزانن کە ئەمڕۆ 27 ی دووە هەتاوەکو ئێستا لە هەرێمی کوردستانا بە فەرمی وەزارەتی تەندروستی دوێنێ شەو ڕایگەیاند کە هیچ حاڵەتێکی دەستنیشانکراومان نییە. ئەوە جێگەی دڵخۆشییە کە. لە شاری سلێمانی و لە شاری هەولێریش سەنتەری تایبەتی کراوەتەوە بۆ دەستنیشانکردن و چارەسەرکردنی کۆرۆنا. بەڵام ئەمە مانای ئەوە نییە کە ئێمە کۆرۆنامان هەیە، بەڵێ چەند حاڵەتێکمان هەبوو کە گومانی لێ ئەکرا کۆرۆنایان هەبێ، بەڵام بە خۆشحاڵیەوە دەرکەوت کە کۆرۆنایان نییە. باشە ئینجا ئەم تەزبیحە دوای دیسان ئیشمان پێتەوە با جار لە ملما بێ، چونکە ئێستا هاوشێوەی ئەمە نوشتە پەیا بووە، جا نوشتەی کۆن پەیا بووە، نوشتەی تازە پەیا بووە، نوشتەی ئایینی پەیا بووە، نوشتەی پزیشکی پەیا بووە دەربارەی ئەم بابەتانە. ئەگەرچی بە خۆشحاڵییەوە من یەکێک لە ئەو بەڕێزانەی کە دکتۆرایان هەیە لە بابەتی شەریعە و فیقهە بینیم کە ڕاستەخۆ لە تەلەفزیۆن باسی لەوە کرد کە لە ڕووی ئایینەوە تەنها یەک دوعا هەیە دەکرێت بخوێنرێت و ئەوەش سبەی شەو ڕاستەوخۆ دەربارەی ئەو بابەتە بە گۆشەنیگایەکی جیاواز لە دەرەوەی ئایین و لە دەرەوەی ئەمانەوە باسی ئەوەش ئەکەین کە چییە. بەڵام وای لێ هاتووە خەڵک ئەڵێ بچۆ فڵان لاپەڕەی فڵان کتێبی پیرۆز بکەرەوە لە فڵان شوێنا فڵان شت بدۆزەرەوە بیخەرە پەرداخی ئاوەکە بخۆرەوە و ئەمە ئەتپارێزێ لە کۆرۆنا. ئەسڵ و ئەساسی نییە نە لە ڕووی زانستییەوە ئێمە کە پێتان ئەڵێین و نە لە ڕووی ئایینییەوە کە ئەو بەڕێزانەی کە زیاتر موختەسن لە بواری ئایینا قسەیان لەم بابەتە کردووە. باشە دەربارەی کۆرۆنا حکومەتی بەریتانیا ئەڵێ چی؟ حکومەتی بەریتانیا ئەڵێ ئەو کەسەی کە بەرپرسە لە بابەتی تەندروستی لە بەریتانیایە مەترسی تووشبوونی بەم نەخۆشییە لە نزمەوە بەرزکردەوە بۆ مامناوەند. ئەمە مانای چییە بۆ خەڵک؟ چی ئەگەیەنێ بۆ خەڵک؟ ئێوە هەمووتان ئۆتۆمبیل لێ ئەخوڕن یاخود سواری ئۆتۆمبیل ئەبن و traffic light ئەبینن. traffic light سێ ڕەنگی هەیە، سەوز، زەرد، سوور. مانای ڕەنگە سەوزەکە شتە نزمەکەیە، ئاساییە بڕۆ. مانای ڕەنگە زەردەکە ئەوەیە کە ئەبێ وریا بی و مانای ڕەنگە سوورەکە ئەوەیە کە ئیتر ئەبێ بۆستی. هەتاوەکو ئێستا لە بەریتانیایە کە ئەوان لە پێش دوو هەفتە لە ئێمەوە لە عێراق، ئێمە تاکو ئێستا لە عێراق چەند کەیسێکمان دەستنیشان کراوە، لە کوردستان تا ئێستا کەیسی دەستنیشانکراومان نییە. لە بەریتانیا لە پێش دوو هەفتەوە دەستنیشانکراویان هەبوو لە عێراق، ئەوان هێشتا ئەڵێن مامناوەندە. باشە کە ئەڵێن مامناوەندە ئەڵێن چی؟ با باس لە مەسەلەی نیشانەکانی کۆرۆنا بکەین. وردە وردە ئەچین بەرەو خوار، چەند ساتێک ئەوەستین، پێش ئەوەی بێینە سەر باسی نیشانەکانی کۆرۆنا، کۆمەڵێک ڤیدیۆمان بۆ حازر کردوون دەربارەی ڤایرۆس بە شێوەیەکی گشتی، چۆن ڤایرۆسەکان دەکرێت بڵاو بێتەوە لە ڕێگەی پژمینەوە، چونکە خۆپاراستن لە پەتای کۆرۆنا بە هەمان شێوەی خۆپاراستنە لە هەموو پەتایەکی تری وەرزی و هەموو ئەنفلۆنزایەکی تر. بینەری ئەو ڤیدیۆ بن و دەگەڕێینەوە، چونکە ئەمەوێ ئەو تێستە بکەم کە ئێستا خەڵک ئەیکا، ئەوەی کە هەناسە ڕائەگرێ و هەتاوەکو دائەژمێرێ و باس لە نیشانەکانی کۆرۆنا ئەکەین، لەگەڵمان بن. ئەگەر بتوانیت دەرەنجامەکانی پژمەیەک ببینیت، ئەوا دەزانیت کە چەند بە ئاسانی بڵاو دەبێتەوە بە هەموو شوێنێکدا، لە کاتێکدا کە لەناو خەڵکدایت یان لەگەڵ منداڵاندایت. بەڵام لە هەمان کاتدا دەتوانیت ئەم مەترسیانە کەم بکەیتەوە بە سڕینی شوێنی پژمەکەت و بەردەوام شۆردنی دەستەکانت. لە ماڵەوە بمێنەرەوە و مەچۆ بۆ سەر کارەکەت یان قوتابخانەکەت. بە کلێنسێکی پاک پژمەکەت بگرە و خۆشت و کەسانی تریش لە تووشبوون بپارێزە و دڵنیابە لەوەی کە ڤایرۆسەکە لە تۆدا دەوەستێت و ناگوازرێتەوە بۆ کەسی تر. ئه چی بۆ کۆرۆنا باشە چی بۆ کۆرۆنا خراپە کۆرۆنا چۆن دەرەکەوێت کۆرۆنا چییە؟ سێ نیشانە هەیە بیزان لەسەر کۆرۆنا سێ نیشانەکە بریتین لە چی و چی؟ کۆکە، بەرزبوونەوەی پلەی گەرمی لەشی زۆر و هەروەها تەنگە نەفەسی. ئێستا کە ئێمە خەریکی ڕکۆردکردنی ئەم بەرنامەین، ئەو برای کە وێنەگری بەرنامەی چارەیە هەڵامەتی هەیە. پێشەوەی بێین، پێشەوەی سواری ئۆتۆمبیلەکە بین، وتی با من تێستەکە بکەم ئینجا دەرچین. تێستەکە چییە کە ئاڵێ خوێنومەتەوە لەسەر social media کە تێستێک هەیە ئەیکەی هەناسە ڕاگریت و تا دە ئەژمێری بزانم ئەو تێستە بکەم بزانم باشە بەم شێوەیە ئەکرێ. ئاوایشی کرد وتی باشە جارە کۆرۆنام نییە. ئەم تێستە یەکەم هیچ جۆرە ئەسڵ و ئەساسێکی زانستی نییە تەنها بابەتی تۆڕە کۆمەڵایەتەکان یاخود social media چونکە ئێستا social media چیت بێ بیخەرە سەر social media بەس بڵێ بۆ کۆرۆنا باشە کۆرۆنا ئاوایە خەڵک هەمووی ئۆتۆماتیک share ێکاتەوە بێ بزانێت چی لە بابەتەکە ئاگوزەرێ ئینجا یەکێک لەو بابەتانی کە بەردەوام باس کراوە مەسەلەی میوەکانە و مەسەلەی ئاوی میوەکانە کە بۆ کۆرۆنا و بۆ هەموو جۆرە نەخۆشیی تر باشە. جا ئێستا کێشەکە خەڵک ئێمە لە چییە؟ ئێستا ئێمە کە هاتینە بەیانیە برایان ویستیان ئێرە کۆ بکەنەوە من خۆم نەمهێشت کۆی کەنەوە ئەم میوانە کە هاتووە ئاوی میوەی fresh ی لێ ژیرێ بەڵام پرسیارەکە ئەوەیە ئەی میوەکە خۆی لە کوێوە یەت؟ چونکە کۆمەڵێک لەو ڤیدیۆانەی کە کردبوومان خەڵک کێشەی ئەوەی هەیە ئەڵێ ئەی میوەکە لە کوێوە یەت؟ ئەم میوانە لە ئێرانەوەیە. ئەی خۆ ئێرانیش کۆرۆنای تیایە، ئەی چۆن ئێمە بوێرین بیخۆینەوە؟ باشە بۆ وەڵامی ئەم پرسیارانە و هەموو پرسیارێکی تر کە لەم ئەڵقەیە ئەیبینن، من بەردەوام ئەگەڕێمەوە بۆ سەرچاوە فەرمییەکانی حکومەتی بەریتانیا، NHS، ئەو بەڕێزانەی کە ئەیانەوێت لەسەری بخوێننەوە. تەبعەن بۆ زانیاریتان هەموو زانیارییەکان کە لەناو NHS هەیە دوو ساڵ جارێک نوێکرێتەوە، بەڵام زانیارییەکانی دەربارەی کۆرۆنا هەیە دوو ڕۆژ جارێک نوێکرێتەوە، ئەمە نوێترینیانە. پرسیارەکە لێرە ئەمەیە، How coronavirus spread؟ چۆن ڤایرۆسی کۆرۆنا بڵاوەبێتەوە؟ لە وەڵامەکە ئەڵێ چی؟ ئەڵێ لەبەرئەوەی کە کۆرۆنا ڤایرۆسێکی نوێیە تاکو ئێستا ئێمە نازانین چۆن بڵاوەبێتەوە بەڵام ئەو ڤایرۆسانەی کە لە کۆرۆنا ئەچن لە ڕێگەی کۆکەوە و لە ڕێگەی ئەو وردە لۆچکانەی کە لەناو کۆکە هەیە بڵاوەبنەوە باشە ئینجا بزانین دوای ئەڵێ چی؟ دوای ئەڵێ چی؟ ئەڵێ It's very unlikely it can it can be spread through things like packages or food. Virus like coronavirus. cannot live outside the body for very long. ئەڵێ چی سەرچاوە فەرمیەکانی حکومەتی بەریتانیا ئەڵێ زۆر زۆر چاوەڕوان نەکراوە یان وا تەسەور ناکەین وا پێشبینی ناکەین کە ئەم ڤایرۆسە لە ڕێگەی خواردنەوە بگوازرێتەوە و لە ڕێگەی package package چی ئەو پاکەتانەی کە یەت بۆ نێسە بارێ لە ئێرانەوە یەت بارەکە بە پێی سەرچاوەی حکومەتی بەریتانیا ئەڵێ چاوەڕوان ناکرێت کە لە ڕێگەوە بگوازرێتەوە یاخود لە سینەوە یەت هەر WHO ڕێکخراوی تەندروستی جیهانی ئاماژەی بۆ یاوە کە دەڵێت ئەو شتانەی کە لە سینەوە یەت دوو هەفتەی بەسەرا تێپەڕێ بە تایبەتی مەترسی نییە چونکە ڤایرۆسەکە ئەوەندە زۆر ناتوانێ لە دەرەوەی لەشی مرۆڤا بژی. ئەی باشە ئەم ئەم میوانە کە ئێمە بیخۆینەوە کام میوەیە بۆ ڕێگەگرتن لە کۆرۆنا باشە جیاواز ئالەم نوشتەی کە لە ملی منایە کە ئەڵێن شتێکەی هەڵێواسیت و شتێکەی کەیتە ملت و شتێکەی کەیتە گیرفانت و ئەمانە بۆ کۆرۆنا باشە سەرنجتان بۆ ڕاکێشم هەموو میوەکان هەموو سەوزەکان بۆ تەندروستی گشتی لەشی مرۆڤ باشە دواجار بۆتان باس دەکەین ئەگەر کەسێک کۆرۆنای هەبوو چی بۆ ئەکرێت بەڵام سڵاو لێبێ ئێستا پێش ئەوەی کە ئەم بابەتە دابەزێ ئەم کاکەیە ویستی دەستکێش لە دەستکا بەڵام ئێمە داوامان لێ کرد لە بریوی دەستکێش لە دەستکا یەکەم جار دەستی بشوا ئینجا دەستکێش لە دەستکا یەکێ لەو شتە گرنگانی کە هەیە دەست شتنە و میوەکان پێشەوە بشۆرێنەوە بێ زەحمەت شەربەتێکی هەنارمە هیتێ لەگەڵ تۆزە زەنجەفیلە ئەوەی کە گرنگە لەم کارەیە چییە ئەم هەنارە کە ئەم کاکەیە بەکارێنە پێش ئەوە دەرەوەی بشۆرێتەوە واتە هەنارەکە هەنارەکە لە دەرەوە بشۆرێتەوە و ئەو چەقۆیەی بەکارئەهێنرێ بۆ جنینی ئەم هەنارە بەلای کەمەوە بە ئاو و بە شامپویەکی ئاسایی حاجەت شتن بشۆرێ. خۆ گەر ئەتانەوێ باشتر بێت و باشتر پاک بێتەوە ئەتوانن فاست بێنن یەک بە دە ڕوونی کەنەوە و پێی بشۆن. ئەو کاتە ئەگەر لەسەر ئەو ڕۆژ ڤایرۆسی کۆرۆنا هەبێت ڤایرۆسەکە ئەشواتەوە. یەکێکی تر لەو شتە گرنگانەی کە هەیە هەمیشە کە ئەوەستن لەگەڵ خەڵکا قسە ئەکەن سەرچاوە فەرمیەکان ئاماژە بەوە ئەدەن کە ئەڵێن دووریتان با ڵەگەڵ بەرامبەرەکەتانا لە نزیکەی مەتر و نیوێکا بێ ئێستا خۆی ئێمە بێ ئەوەی بمانەوێ مەترێ مەتر و نیوێ لەم کاکەیەوە دوورین باشە پرسیارێکی خەڵک ئەوەیە ئەڵێ جاران بۆ ئێمە خەڵک ئەژیا و زۆریش ئەژیا و نەخۆشیش نەبوو کۆرۆناش نەبوو ئەم هەموو دەرد و بەڵایە نەبوو کە ئێستا هەیە یەکێ لە گرنگترین هۆکارەکان ئەوەیە کە جاران دەستنیشانکردن نەبوو. لەوانەیە نەخۆشی زۆر خراپتر هەبووبێ بەڵام مرۆڤایەتی نەیزانیبێ کە هەیە ئەمە یەک. دوو، لەمە گرنگتر چییە جاران خەڵک خواردنەکانی کە هەیبوو خواردنەکانی ئەوە بوو کە بەرگری لەشی بەرزەکردەوە بۆ کۆرۆنا، بۆ ئەنفلۆنزای ئاسایی، بۆ هەموو نەخۆشیک تر کە لە ڕێگایە بێت ڕۆژانە بەرزکردنەوەی سیستەمی بەرگری لەشت گرنگە. هەر ئێستا من پێش ئەوەی کە ئەم بەرنامەیە بکەم ئەم بەڕێزەی کە لێرە دانیشتووە پێش من شەربەتێکی هەناری خواردەوە پرسیاری ئەوەی لێکردم وتی دکتۆر شەربەتی هەنار بۆچی باشە منیش وەڵامێکم مایەوە وتم نازانم بەڵام ئەیخۆمەوە ئایا وردەکارە زانستیەکەی نازانم بەڵێ ئەیزانم بەڵام بۆچی باسی ناکەم چونکە ئەوەی کە گرنگە ئەوەیە ئێمە ڕۆژانە پێنج پارچەی جیاواز سەوزە و میوەی ڕەنگاوڕەنگ بخۆین یەکێک تر لەو شتە گرنگانە کە ئێستا ئەم کاکەیە ئەم شەربەتە پێشکەشی منە کاکە ئێستا بە خۆشحاڵیەوە لە زۆربەی زۆری شارەکانی ئێمەیە هەموو شتەکان بووە بە سەفەری بەڵێ ئەزانم ئەم پلاستیکە بۆ ژینگە زەرەری خۆی هەیە بەڵام مرۆڤ گرنگترە لە ژینگە چکە و کاتێک کە ژیانی مرۆڤ کەوتە مەترسیەوە ژینگەش قیمەتی نامێنێ باشە بە نیسبەتی خواردنەوەی شەربەتەکەوە هەموو ئەو میوانەی کە دەکرێت لە ڕێگەی ڤیتامین سی وەرگرین، سەرنجتان بۆ ئەوە ڕاکێشم کە ڤیتامین سی یەکێکە لەو ڤیتامینەین کە لە ئاوا ئەتوێتەوە، بە مانایەکی تر ئەم ڤیتامینە لە ئاوەوە دەست مرۆڤ ئەکەوێت و لە هەموو ئەو شتانی ترەوە کە شلن وەکو ئاو وان، لە نموونەکانی بریتییە لە هەنار، پرتەقاڵ، لیمۆ، سندی، نارنج. بەڵام ئایا ڤیتامین سییەک کە من بە حەب بیکڕم و بیخۆم دەکرێت بەرگری لەشم بەرزکاتەوە؟ زانست ئەفەرموێ تاکو ئێستا بەڵگەکان بە تەواوەتی ئەوە یەکلایی ناکەنەوە واتە دەکرێ باش بێ دەکرێ هیچ کاریگەریەکیشی نەبێت بەڵام هەندێ ڤیتامین ژێ کە زیاد لە پێویست وەربگیرێ خراپە بەڵام ڤیتامین سی لە ڕێگەی شەربەتە جیاوازەکانەوە خراپ نییە بەڵام ئەم شەربەتە بخۆمەوە چونکە قوڕگم وشک بۆیەوە. ئایا دەم بدەمە پەرداخەکەوە یاخود لە ڕێگەی ئەم قامیشەوە بیمژم لە ڕاستیەوە بۆ دەمودان گرنگی زیاتری هەیە تاوەکو بۆ تەندروستی گشتی لەش هەموو شتە ترشەکان لێرەوە بیخۆنەوە ئەگەر ترش بێ ئێستا هەنارەکە ترش نییە لەگەڵ زەنجەبیلەکە کە تێکڵاو کراوە باشە جا با باسێکی زەنجەویلیش بکەین یان زەنجەفیل زەنجەفیل یەکێکە لەو بابەتانەی کە بە شێوەیەکی سروشتی بەرگری لەشی مرۆڤ بەرزەکاتەوە لەبەرەوەی کە بەرگری لەشی مرۆڤ بەرز دەکاتەوە، یەکێکە لەو شتانەی کە گەرمی ئەیا بە لەشی مرۆڤ. جا ئێستا وای لێ هاتووە بە خەڵک ئەڵێن بیبەری توون بخۆ، زەنجەفیل بخۆ، وەکو ئەم مەسەلەی تەزبیحە وایە، هەرچیەک کە ویست بە خەڵک بڵێ بیخۆ، هەرچیەک کە ویست بۆ خەڵکی ساغ کەیتەوە، هەر بڵێ ئەوە بۆ کۆرۆنا باشە هەمووی ئەکا. بەڵام ئەمەش وەکو هەر بابەتێکی تر بە پێی جۆری کەسەکان ئەگۆڕێ و بڕەکەی چەندێک بەکارئەیەنێ ئەگۆڕێ و fresh ی و تۆزەکەی ئەگۆڕێ. ئەی وەڵامی ئەم پرسیارانەمان چۆن دەست کەوێ؟ ڕۆژی هەینی 28 ی حەوت 28 ی دووی 2020 ڕاستەوخۆ لەگەڵ کەسێک قسە ئەکەین کە شارەزای ئەم بوارەیە و بەڕاستی ئەم زانستەی خوێندووە. من پاش خواردنەوەی ئەم شەربەتە ئەگەڕێم و خزمەتتان باس لە مەسەلەی خواردنەوەی ئاوەکە ئەکەم ئەوەی کە ڤایرۆسەکە ئاشواتەوە ئەیبا. بەڵام تاو کاتە بینەری ڤیدیۆیەکی تر بن بۆی کە بزانن هەموو جۆرەکانی ڤایرۆس چۆن لە ڕێگەی ڕۆکانەوە بڵاوەبێتەوە و لەگەڵمانە بن. هەڵامەت یەکێکە لە نەخۆشیە هەرە بێزارکەرەکان بۆ منداڵان، ئەگەر هەموو نیشانەکانیان تێدا ڕووبدات وەک لە کەسێکی گەورەدا، لەوانەش بەرزبوونەوەی پلەی گەرمی لەش و لەرز و ئازاری ماسولکەکان. دووگیانی بە شێوەیەکی گشتی دەبێتە هۆی لاوازکردنی سیستەمی بەرگری جەستەی مرۆڤ، هەر بۆیە لە کاتی دووگیانیدا کەمتر دەتوانیت ڕووبەڕووی تووشبوون بە نەخۆشیەکان ببیتەوە، هەر بۆیە مەترسیەکانی تووشبوون بە ڤایرۆسیش زیاتر دەبێت لە جەستەدا. ئەگەر خۆت هەندێک حاڵەتی نەخۆشیت هەبێت لە جەستەتدا ئەوا تووشبوون بە ڤایرۆس مەترسیەکانی ئەم نەخۆشیە زیاتر دەکات. پێش ئەم ئەم بڕگەیە باسی ئینمان کرد باسی ئەوی هەناسە گرتنەکەوەی کە هەناسەکە ڕاگریت و اینجا هەتا داژمێنی بۆی بزانین کۆرۆنا هەیە یان نا ئەمە ئەسڵ وەساسی نیە اینجا لەوە کۆمیدی تر کە پیا بۆ چی ئەڵەن تۆزێ ئاو بخۆرەوە ئەگەر ئەم ڤایرۆسە لە ناو دەمتا بێ ئەم ئاوا ئەیباتە ناو گەدەتەوە اینجا کە چۆن ناو گەدەتەوە بە ترشی گەدە و لە ناوەچێ و تەواوی تر لە کۆڵتە بێتەوە بەڵام هێگەر ڤایرۆسەکە لە لووتا بێ خۆ ناکرێت لە لووتەوە بخۆیتەوە نییە بەڵام ئاو خواردنەوە ئەگەر ئەمە نرخی ئاویش گران نەکا لە بازاڕەکانە بابەتێکی زۆر زۆر گرنگە بۆ بەرزبوونەوەی بەرگری لەشی مرۆڤ لەبەروی کە لە سا هەفتای لەشی مرۆڤ و ئەمانە لە ئاو پیا بووە لە ئاو دروست بووە و بنچینەی کارکردنی مێشکی مرۆڤیش دیسانەوە لەسەر ئاوە ئاو بۆ بەرزکردنەوەی بەرگری لەشی مرۆڤ بۆ هەموو بابەتێک گرنگە بە بوونی کۆرۆنا و بە نەبوونی کۆرۆناوە بەڵام ئەم ئاوە ئەگەر لە دەبایا بیخۆیتەوە جیاوازیە لەوی کە لە بەلوعەوە هاتۆتە دەرەوە ئەوان پاشخانێکی ڕۆحانی هەیە نەک پاشخانێکی زانستی ئەو شتەمە باسەکەین چۆن چۆنیە کەی سبینێ ئەڵۆ ئەوە چینیە بوو لە پشتی کامێرەکەەوە ڕایتر ئێمەش خوا ڕەحمکە باشە بەڵام مەترسیان نییە مەرجنی هەرچی چینی هەبوو کۆرۆنای هەبێت چونکە ئەوەی کە زۆر گرنگە لەوانەیە کوردیش بیت و کۆرۆنا هەبێت لەوانەیە عەرەبیش بیت و کۆرۆنا هەبێت بەڵام چۆن ئەوەیە کە ئەگەر لە دوو هەفتە بەر لە ئێستا لەو شارانەی چینەوە هاتبێتی کە کۆرۆنای تێدا دەستنیشان کراوە کە لە هەموویان بەناوبانگتر ووهانە کە لەم بابەتە زۆر بەناوبانگ بوو. باشە وەک وتمان ئاو بۆ بەرزکردنەوەی بەرگری لەشی مرۆڤ زۆر گرنگە و بەردەوام ناودەمتان پاراو بێ نەک بۆ کۆرۆنا بۆ هەموو شتێکی تر ئەمە ڤایرۆس لانابات بڵێی ئەیباتە مەعیدەتەوە مەعیدە دەست هین ڤایرۆسەکە لەناوە باشە شتێکی تر لاوانی کەمێ سەرنجتانی بۆ ڕابکێشم لە مەسەلەی کۆرۆنایە تاوان هەر چەند ساتی وەستان ئاماژیان بۆ ناکە نرخی زەنجەبیل پاکەتێک زەنجەفیل جاران لە بازارە بە 10هزار بۆ سە بوو بە 15 تا 16 واتە لە سا 50 لە سا 60 زیایی کردووە ئەوەی کە زۆر سەیر لەم بابەتە ئێمە هەمیشە گلەیمان لە حکومەت هەیە بەڵام ئەو ئێمە خۆمانی کە خەریکی نرخی شتەکان بەرزەکەن و حکومەت دەیەوێت کە بەرزی نەکەینەوە جا لەبەرئەم بابەتە بابەتێکە ئێمە وەک کۆمەڵگا پێویستە کاری لەسەر بکەین هەمیشە کە ئێوە لە شوێنەکان کارەکەین پارە ئەدەین ئێمەش هەروەکو ستافی دەزگای میدیای کوردسات ئەبێ کە چینە هەر شوێنێک پارە بدەین بەڵام لە مەسەلەی پارەیە ئەمە زۆر گرن لە گواستنەوەی کۆمەڵێک بەکتریا و ڤایرۆس نەک هەر کۆرۆنا هەموو جۆرە ڤایرۆسێکی تر بۆ لەبەری دەکرێت من نەخۆشم پژمێتم بەسەر دەستمە کە پژمین بە دەستمە دەستم چیەکە میکرۆب هەڵەگرێ بەکتریا هەڵەگرێ ڤایرۆس هەڵەگرێ نەگەر کۆرۆنا هەموو جۆرە بەکتریا ڤایرۆسێکی تر دوایەوە چیەکەم چەنەکە کات ممنون سپاس ممنون سیان بوو سێ شەربەتی هەنار بە سێ زەنجەفیلۆ 6هزار باشە ئەوەی ئێمە 6هزارەکە 6هزار بۆ ئەو بەرگری کە وەرەگری لە هەنارەوە پارەیەکی کەمە چونکە fresh ە یەکسەر دروستکراوە پاکوتەمیزە و هەروەها ئەمەوێ سەرنجتان بۆ ئەوە ڕابکێشم کە هەنار ئەوانەی کە پیاون حەزەکەن بزانن بەشێکە لە بابەتە زۆر زۆر گرنگەکان بۆ ڕێگەگرتن لە تووشبوون بە شێرپەنجەی پرۆستات و بۆ ئەوەی کە ژیانێکی زۆر زۆر باشتان هەبێت باشە ئەم پارەیە کە من دەیدەم بە کاکە ئەمە ئەلێرە سەرنجتان بێ بۆ ئەوە ڕابکێشم کە پارەکە هێنیتە دەرەوە پارەیەکێکە لەو شتانی کە زۆر زۆر پیسە و میکرۆب زۆر زۆر بەخۆیەوە هەڵەگرێت تەمان بەداخەوە ئێمە تاکو ئێستا سیستەمی کارتمان نییە لەم وڵاتەیە. ئێ خۆ ناشکرێ پارە نەین لە شوێنان، خۆ ناشکرێ کابرا بە قەرز بینووسێ. کە پارەکە من بە دەستمەوە ئەیگرم لەوانەیە من دەستم پیس بێ، کەسێک لە پێش منەوە کە پارەکەی بە دەستەوە بووبێ پیس بووبێ، میکرۆب هەڵەگرێ. کە میکرۆبەکە هەڵەگرم ئێمە دەست کاکە محەمەد دەست خۆش. ئەگەر محەمەد بەو دەستکێشانەی دەستیەوە ئەم پارەی کە لە من وەرگرت پاش ئەوە شەربەتێکی تر حازر بکا، شەربەتەکە پیس ئەبێ. لەبەر ئەوە دوو چارەمان هەیە. چارەیەکیان ئەوەیە محەمەد دەستکێشەکە فڕێ ئەدا بۆ شەربەتی پاش ئەوە، بەڵام چارەی لەوە ئاسانترە ئەگەر دەستکێشیشی لە دەسا نەبێ پاش ئەوە دەستی ئەشوا. سەرنجتان بۆ ڕاکێشمە بۆ بۆ بەرزبوونەوەی بەرگری لەشتان ڕۆژانە پێنج پارچەی جیاواز لە میوە و سەوزە ئەخۆن، میوە و سەوزەی ڕەنگا و ڕەنگ، نەک تۆ بێی پێنج پەرداخ شەربەتی هەنار بخۆیتەوە. سەرنجتان بۆ ئەوەش ڕاکێشم لەبەرئەوەی کە ڤیتامین سی یەکێکە لەو ڤیتامینانەی کە لە ئاوە ئەتوێتەوە، ئەگەر ئێوە زیاشی لێ وەربگرن شەو لە لەش ئەوەی کە پێویستی پێیەتی ڕاکێشێ و ئەوەی تری لە ڕێگەی میزەوە ئەکاتە دەرەوە واتە تەنها لەشت ئەوەنە لە ڤیتامین سی وەرەگرێ کە پێویستی پێیەتی. باشە ئینجا ئەگەر نەبێتە بەزمەکانی تر و نرخی شتەکانی تریش زیاد نەکاتەوە هەر لە ناو بازاڕە کە دێنە ناو بازاڕ یەکیک تر لەو شتانەی کە پایە بوو ئەمەوێ دیسانەوە سەرنجتانی بۆ ڕابکێشم مەسەلەی ڕاشییە. ڕاشی یەکێکە لەو ڕۆنانەی کە لە کونجی دروست دەکرێ و یەکێکە لە ڕۆنە تەندروستەکان بۆ لەشی مرۆڤ چونکە جگە لە ڤیتامین سی کە ڤیتامینێکە لە ناو ئاوە ئەتوێتەوە کۆمەڵێک ڤیتامینی ترمان هەیە کە لە ناو چەوریە ئەتوێن وەکو ڤیتامینەکانی A و D و E و K ئەم ڤیتامینانە لە ناو ئاوە ئەتوێتەوە باشە لە ببورن لە ناو چەوریە ئەتوێتەوە لە ناو کام چەوریان لە ناو چەوریە تەندروستەکانە هەر بۆ نمونە چەوری ڕاش یەکێکە لە چەوریە تەندروستەکان چونکە سیستەمی بەرگری لەش تەنها بە ڤیتامین سی بەرز نابێتەوە بەڵکو پێویستمان بە کۆمەڵێک ڤیتامینی تریش هەیە ڤیتامین دی یەکێکە لەو نمونانەی کە ئێستا زۆرینەی زۆری خەڵک لە وڵاتی ئێمە ڤیتامینەکەی کەمە لە ناو چەوریە ئەتوێتەوە چەوریە باشەکان کامانەن ڕاشی یەکێکە لە چەوریە باشەکان و هەروەها بیرتان بێت کە ئەڤۆکادۆ گۆز فستق بایەم و گڵۆبە ڕۆژەش یەکێکە لەو بابەتانەی کە دەکرێت بەرگری لەشی مرۆڤ بەرز بکاتەوە و مرۆڤ لە کاتی تووشبوون بە نەخۆشییە زووتر چاک بکاتەوە. جگە لەوانەش ڕاشی یەکێکە لەو بابەتانەی کە لە زستانە لەگەڵ دۆشاوی خورمایا ئەخورێ. دۆشاوی خورماش لە خورما دروست دەکرێت. خورما یەکێکە لەو بابەتانەی کە بڕێکی باشی لە شەکری سروشتی تێدایە. ئەمەوێت سەرنجتان بۆ ڕابکێشم. کۆکە یەکێکە لەو ڕێگایانەی کە دەکرێت ڤایرۆسەکان و میکرۆبەکان لە ڕێگەیەوە بڵاو ببنەوە وەک پێشتر ئاماژەم پێدا هەتاوەکو ئێستا ئێمە نازانین زانست بە تەواوەتی نازانێ ئەم ڤایرۆسی کۆرۆنایە چۆن بڵاوە بێتەوە سەرچاوی فەرمی حکوومەتی بەریتانیا واڵێ بەڵام دەڵێ ڤایرۆسە هاوشێوەکانی کۆرۆنا نوێکە کە بە کۆرۆنای 2019 دەستنیشان کراوە لە ڕێگەی وردە قەترەکانی ناو کۆکە و پژمەوە گوازرێتەوە باش جایشێ لە ڕێگاکانی خۆپاراستن بۆمان باس کردن کە شێوازی پژمینە بزان چۆن پژمن بەڵام کۆکی نیشە کە ئاکۆکن خەڵک بەناو دەستی ئاکۆکێ بەڵام کە ئاکۆکی کۆکە بەسەر ئەمەیە بەڵام کە ئەڕۆی تۆ ماڵەوە ئەمەش دووبارە پشۆ کە ئەیشۆی دەکرێت بە ئاو بە تایدی جلی ئاسایی بیشۆی و ئەگەر بە فاستێک نەچێت ئەمە چکە مەسا لەو شتانە بە فاستێک ئەچێت دەکرێت بە فاستیش بیشۆی پاکتر یاخود کاکۆکی بەم شێوەیە بەناو چاکەتەکەتە بکۆکە باشە جا خۆ ئەگەریش ئەمە لەو حاڵەتانەیە کە تۆ هیچ لە بەردەسانە بەڵام ئەگەر هاتوو کلێنس لە بەردەسا بوو کە کۆکی هەروەکو پژمینەکە بەناو کۆکەکە بەناو کلێنسەکە کۆکی بۆچی؟ لەبەرئەوەی کە ئەم میکرۆبە بگرێ. بەڕێزان لەم کارە ئێمە وەکو هاوڵاتیان ڕۆڵی زۆر زۆر گرنگمان هەیە. کە تۆ ئەکۆکی حکومەت نایە پێو بڵێ کلێنسە بگرە بەدەمتەوە، خۆت ئەبێ بزانی کە کلێنسە گری بەدەمتەوە. ببورن دەنگم نووساوە لەبەر کۆکە. با ئاوەکەم بێنمەوە لەولاوە. باش. باسمان لەوە کرد کە مەسەلەی ئاو خواردنەوە بۆ بەرزبوونەوەی بەرگری لەشی مرۆڤ گرنگە. پێویستە هەموو کەسێک هەموو کەسێک بەلای کەمەوە لە ڕۆژەکە هەشت پەرداغ ئاو بخواتەوە. بینەوە سەر بابەتی دۆشاو و ڕاشی ئەمانە. دۆشاوی خورما یەکێک لەو بابەتانەی کە لەگەڵ ڕاشیا تێکەڵاوە کرێ لەبەرەی کە گەرمیەکی باشە بە لەشی مرۆڤ لە زستانە ڕۆڵێکی باشی هەیە بۆ گەرمبوونەوەی لەشی مرۆڤ و شەکری ناو دۆشاو و شەکری ناو خورما شەکری سروشتیە و دەکرێت بەرگری لەشی مرۆڤ بەرز بکاتەوە. یەکێ لە خراپترین کارەکان ئەوەیە کە ئێستا خەڵکێک پیا بۆ ئەڵێ من هیچ جۆرە میوەیەک ناخۆم لەبەرەوەی کامیوە کێشم دابەزێن لەبەرەی شەکری تیا میوە ئەو بەڕێزانە لە هەموو کەسێ زیاتر لەبەر مەترسی توشبوونیان بە دەیان و بە سەدان نەخۆشی لە بریەوەی کە نوشتە بکەنە ملتان و نوشتە هەڵواسن و ئەم شتانە بکەن. سەوزە و میوە بخۆن ڕۆژانە پێنج پارچەی جیاواز لە سەوزە و میوە. لەوانی تر کە سەرنجتان بۆ ڕاکێشم کە دووبارە ناو بازاڕەکانی ئێمە هەیە ئەوەیە کە ئەم شتانە هەمووی دەکرێ بەرگری لەشی مرۆڤ بەرز بکاتەوە بەبێ جیاوازی ئەوانەی کە لەبەرچاوتانە ئەیبینن. ئەمەی کە ئەیبینن من هەمیشە باسم لەوە کردووە بۆ هاوڵاتیانی خۆمان شێوەژیانی هەورامیەکانی کوردستان یەکێکە لە باشترین شێوەژیانەکان بۆ لەبەرەوەی ئەو کاتێک کە میوەی فرێشیان نەما بەردەوام میوەی وشکیان لەبەردەستایە میوە وشکەکانیش سەرچاوەی شەکری سروشتین و سەرچاوەی ڕیشاڵەکانن کە بۆ لەشی مرۆڤ باشن هەر لێرە دووبارە لە ناو بازاڕەوە ئەجوڵین لەگەڵتانە بۆیە من ئاوا ئەم شتانە زۆر زۆر بە سادەیی زۆر زۆر بە ئاسایی لە ناو بازاڕە زۆر زۆر شەعبیەکانی خۆمانە ئەیکەم سەرنجتان بۆ ئەوە ڕاکێشم کەوا باشترە و کاتانە بێنە بازار کە بازار زۆر قەرەباڵغ نییە ئێستا تەمەشا بکەن با من تەمەشایکی مۆبایلەکەم کەم زام کاتژمێر چەنە کاتژمێر دە و نیوە ساعتەکە دەستمان کردو بە ئیش و کار و تاکو ئێستا ناو بازار قەرەباڵغێکی مامناوەندیە ئەگەرچی هەتاوەکو ئێستاش حکومەتی بەریتانیا بە خەڵکی نەوتووە کە مەچۆرە ناو بازار بچن بچن بۆ عیادەکان بچن بۆ چارەسەری خۆتان بچن بۆ ناو بازاڕ. یەکی تر لەو شتانەی کە گرنگە بۆ ئێمە هەموو بەکارهێنانی هەموو ئەم جۆرانەیە کە لە بازاڕەکانی ئێمە ئافرۆشرێ لە زیرە لە زەردەچەوە لە کاری لە بیبەری ڕەش لە هەموو بابەتەکانی تر کە هەموو ئەمانە هەتاوەکو ئەم پیاوە کەسەی بن بە جلی بە دەستێ جلی کوردیەوە لەسەر کاری خۆیەتی هەتاوەکو ئێمە بە شێوازە ژیانە کوردەواریە قەیمیە جوانەکەی خۆمان بژین دڵنیابن لە هەموو جۆرە نەخۆشیەک پارێزراوین. ئێمە ئەو کاتە تەندروستیمان ئەکەوێتە بەر کێشەوە کە لە بری خواردنی ئەم خواردنە جوانانەی وەکو نیسک و نۆک و فاسۆلیا و هەموو ئەو شتانەی تر ئێمە ئەچین بەرەو خواردنە ڕۆژئاواکان وەکو پیتزا و هەمبەرگر و پاستا و ئەمانە بۆ مناڵەکانتان بۆ خۆتان بۆ پاراستنتان لە کۆرۆنا و لە دەیان و سەدان نەخۆشی تر ئەبگەڕنەوە بۆ ئەم شتانەی کە بە هەرزان لە بازاڕەکانی خۆمانە دەست دەکەوێت بۆ ئەم شتە هاڕاوانە بۆ لەبەرەوەی هەموو ئەمانە بەرگری لەشی مرۆڤ بەرز دەکاتەوە و بە شێوەیەکی سروشتی ئەتانپارێزێت. ئەمانە بۆ لەبەرەوەی کە خواردن مرۆڤ دروست دەکا. جگە لەمانەی کە باس کرا، وەرزشکردن یەکێکە لەو بابەتانەی کە مرۆڤ ئەپارێزێ کە ئێستا جەوی وەرزش زۆر زۆر خۆشە. بەڵام ئەو وەرزشەی کە زۆر زۆر گرنگە وەرزشی دەرەوەی هۆڵەکانە کە وەرزشی بە پێ ڕۆشتنی خێرا لە ناو پارکەکانە، بۆنمە لە شاری سلێمانی پارکی پارکی ئازادیمان هەیە، هەواری شارمان هەیە، پارکی مەلیک مەحمودمان هەیە کە پارکی گەورە گەورەن. لە شاری هەولێر پارکی سامی عەبدولڕەحمانمان هەیە و پارکی شانەدەرمان هەیە و لە دهۆکیش پارکی مەموزین و دەیان و سەدان پارکی هاوشێوە لە شارەکانی ترا و کوردستان هەمووی هەر پارکە وڵاتێک هەر بە پارک خۆڵخاوە بەڵام پرسیارەکەەوەی ئایا لە ناو هۆڵەکانە وەرزش بکەین سەلامەتە تووشی نەخۆشی نابین ئەچینە ناو هۆڵێک و لێوە لەگەڵتانە بەردەوامە بین لەگەڵمان بن. کۆرۆنا وەکو هەر ڤایرۆسێکی تر یەکێکە لەو بابەتانەی کە دەکرێت بڵاو بێتەوە دەکرێت مرۆڤ توش ببێت. خۆپاراستن باشترە لە چارەسەرکردن لە مەسەلەی دەستشتنەکە لە هەموو شتێک گرنگترە بەڵام ناوم کە لە بەیانیەوە لە من لایە مەبەستم هەیە لەمە نوشتە مەکەن بە دوای نوشتە و شتی خورافیاتا مەگەڕێن شتە ڕاستەکان لە بابەتێک گرنگ بە مەسەلەی تەسبیح تەسبیح ئەکرێت هۆکارێک بێ بۆ گواستنەوەی نەگەر کۆرۆنا بە دەیان و سەدان نەخۆشی کۆئەندامی هەرس و هەناسە. خەڵکێکیش هەیە حەزی لە تەزبیحە، منیش تەزبیحم هەیە. حەزەکا تەزبیحی بە دەستەوە بێت، چا من بۆ شوێنی ڕەسمی بە دەستمەوە ناگرم، بەڵام هەنێ جار لە هەنێ شتی تایبەتیا بە دەستمەوە ئەیگرم. ئەمە ئەکرێ بەکاری بێنین، بەڵام چۆن؟ گرنگترین شت لە کاتی پژمایە کە بە دەست لووتە مەسڕە، کە ئەشڕۆیتەوە ماڵەوە ڕۆژانە ئەم تەزبیحە تەنها بە ئاو و بە شامپۆی دەستشتن بشۆ. هەر ئەوەندەت بەسە بۆ ئەوەی کە تەزبیحەکە پاک بێتەوە تاکو ڕۆژی دوایی تر. ئەمە پێش ئەوەی بێیتە دەست مناڵێک کە یاری پێ بکا، تکایە بە ئاو و بە هەر سابونێکی ئاسایی بیشۆ، شامپۆیەکی شل بیشۆ، بە تاید بیشۆ پاکە بێتەوە. خۆ گەر حەزتان لێیە زۆر زۆر پاک ببێتەوە ئەتوانن فاستێک بە دە ڕوون بکەنەوە بۆ پاککردنەوەی ئەمە و بە دەیان ئامێری تریش چونکە ئێستا هاتوونەتە هۆڵێکی وەرزشکردن خەڵکێکی زۆر زۆر ترساوە لە مەسەلەی وەرزشکردن بە تایبەتی لە ناو هۆڵە داخراوەکانە بەرزبوونەوەی بەرگری لەشی مرۆڤ بە کۆمەڵێک هۆکارەوە بەندە گرنگترین هۆکار مەسەلەی خواردنەکە زۆر بۆمان باسکردن لەوە مەسەلەی فشارە کە سبەی شەو سەعات حەوتی ئێوارە ڕاستەوخۆ لە کورسات نیوز بۆتان باس دەکەین کە چۆن فشارەکانتان جڵەو بکەن و چۆن ژیانێکی کەم فشار یان بێ فشار بژین ئەوە سبەی شەوەتان باسەکەین خەوێکی ڕێک و پێکە کە لە بەرنامەکانی ڕابردووی چارە بۆمان باس کردوون و هەروەها مەسەلەی وەرزشکردە. سەرچاوە فەرمییەکان لە ڕێکخراوی تەندروستی جیهانی لە حکومەتی بەریتانیا ئاماژە بۆ دەن دەڵێن مرۆڤ پێویستە لە هەفتەیەکا پێنج ڕۆژ وەرزش بکا دوو ڕۆژ لەمانە لە ناو هۆڵەکانا بکرێت ئەم وەرزشانە یارییەکانی بەرزکردنەوەی قورسایی بکرێن. ئایا ئێمە لەم ماوەی کۆرۆنایە نەینە ناو هۆڵەکان؟ با ئەتوانین بێینە ناو هۆڵەکان بەڵام وەک هەمیشە بێگامان لە پاکوتەمیزی بێ نەگەر بۆ کۆرۆنا هەموو کاتێک لە پێشەوە با باسی یەک دوو شتی ترتان بۆ بکەم ئینجا دوای مامۆستایەکی وەرزشی هەیە قسەتان بۆ ئەکا لەسەر مەسەلەی یاریکردنی ناو هۆڵەکان تاوەکو ئێستا لەم پرسیار و وەڵامانە دەربارەی کۆرۆنا تەنها ئاماژە بۆ دراوە دەڵێت دەکرێت ڤایرۆسێکی وەکو کۆرۆنا لەناو ببرێت تەنها بە دەست شتن بە ئاو و بە شامپۆ ئێستا وەلی ئەتۆ بۆ عادەکانی خۆمان ئەمانوێ ئەلکهول بکڕین بۆ دەست سڕین کە ئێمە پێویستمان پێتی ڕۆژانە نەماوە لە بازاڕەکانا بەکارهێنانی ئەلکهول و جێڵی تەعقیم تەنها ئەو کاتانە زەرورە کە ئاو و شامپۆ و سابونتان دەست ناکەوێت ئەگەر نا پێویست ناکە ئێوە هەمووتان هەتان بێت تکاتان لێ ئەکەم ژیانی خۆتان مەکەن بە ئەوەی کە پێوترێ medicalization of life پێویست ناکە هەموو شتێکی ژیانتان بە تەندروستی بە بابەتە تەندروستیە پزیشکیەکانی ئێوە ببەستنەوە ژیانی خۆتان بژین نانی خۆتان بخۆن گەڕانی خۆتان بکەن بەڵام کەمێک وریای خۆتان بن کەمە وریابوونەکە مەبەستمان ئەوە نیە ماسک بکەن کەمە وریابوونەکە مەبەستمان ئەوەیە خزمێکتان نەخۆشە شەکرەی هەیە شێرپەنجەی هەیە ڕەبۆی هەیە بەرزەفشاری خوێنی هەیە نەخۆشی دڵی هەیە مەچۆ بۆ لای ئێستا تەکنەلۆجیامان هەیە ئەم تەکنەلۆجیا جوانە ئەم مۆبایلە جوانە مەسنجەری تیایە وەتسەپی تیایە ڤایبەری تیایە سکایپی تیایە لە ڕێگەی ئەمەوە پەیوەندی بە خزمەکەتەوە بکە و کامێرەی لەسەر ئێستا زۆربەی زۆری خەڵک مۆبایلەکانی کامێرەی تیایە بیبینە قسەی لەگەڵا بکە بە تایبەتی ئەو بەڕێزانی کە باسم کرد شەکرە بەرزەفشاری خوێن کە کۆنترۆڵ نەکراوە نەخۆشیەکانی دڵ ڕەبوە وە هەروەها ئەو بەڕێزانی کە شێرپەنجەیان هەیە تکاکەم ئەم ماوەیە بە سوپاسەوە حکومەت وەڵامی ئێمەی یایەوە کە مواجەهەی خەستەخانەکانی ڕاگرت بەڵام هێشتا خەڵک دەچێت بۆ خەستەخانەکان شتێکی تر کە زۆر زۆر گرنگە لە مەسەلەی کۆرۆنایە هەنێک کەس باس لەوە ئەکا ئەڵێ کۆرۆنا تووشی مناڵ نابێ ئەمەی کە لێرایە دووبارە پێتان ئەڵمەوە سەرچاوی فەرمی حکومەتی بەریتانیا و دەڵێت دەکرێت لە هەموو تەمەنێکە مرۆڤ تووشی کۆرۆنا ببێ مناڵ یاخود گەورە خۆتان بینیتان یەکێک لەو تازە ڕزگاربووانەی کۆرۆنا 17 ڕۆژی تەمەنە مناڵێکە و تووش بووە لەبەرەوە مەڵێن فڵان تەمەن تووشی کۆرۆنا نابێ هەموو تەمەنێک دەکرێت تووشی کۆرۆنا ببێ باشە وەرزش بکەین؟ بەڵێ باشترین وەرزش بۆ بەرزبوونەوەی بەرگری وەرزشی دەرەوەی هۆڵەکانە، پاسکیل، ڕاکردن، مەلەکردن ئێستا ڕاگیراوە دووبارە مەلەش ئێستا لەناو هۆڵەکان ناکرێت دنیا ساردە ناکرێت بچینە چەمەکان بەتایبەتی لە وڵاتی ئێمەیە بەتایبەتی ماوەی تر کە دنیا بەرەو گەرمابوون ئەڕوا ئینجا بەزمی کۆلێرا پەیا ئەبێ دووبارە پاکوتەمیزی گرنگە هەموو کاتێک چی بکەین لە هۆڵەکانە چۆن وەرزش بکەین چی بەکاربێنین وردەکاری ئەم بابەتانە لەگەڵ مامۆستا دەشتی جەمال کە ڕاهێنەری وەرزشیە و خۆشی کۆلێژی وەرزشی تەواو کردووە ئەو بۆتان باسەکا پاشەوە گەڕێنەوە خزمەتتان بۆ باسکردنی مەسەلەی چەقۆ و ئەو شتانەی کە خواردنی لەسەر بۆی کە بزان چۆن پاکەکەنەوە بەتایبەتی ئامادەکردنی مریشک و گۆشتیش هەموو جۆرەکانی گۆشت لەم پەتای کۆرۆنا هەموو پەتا و نەخۆشیش ترا گرنگی خۆی هەیە لەگەڵمانە بن. وەک هەموومان ئەزانین لە ئێستایا ڤایرۆسێک بە ناوی کۆرۆنا بڵاو بۆتەوە لە وڵاتەکانی چواردەورمان ئینشاڵا ئێمە بە دوورە بین لێی بەڵام هەموومان ئەوە ئەزانین کە خۆپاراستن باشتر لە چارەسەرکردن من کۆمەڵێک ڕێنماییتان پێیە ئەگەر بەم شێوەیە بەردەوام بین. ئەتوانین بەردەوامیش بین لەسەر وەرزشەکەمان. بۆ نموونە بەکارهێنانی دەستکێشێک کە بتوانین هەموو ڕۆژێک فڕێی بین. بۆ نموونە من ماوەی سێ ڕۆژە بەم دەستکێشەوە یاریەکەم زۆر عادیە و زۆر زۆر بە باشیش تەحەمول ئەکات لە دوای یاریکردنیشم فڕێ ئێم دووبارە بەکاری ناهێنمەوە بۆ ڕۆژێکی تر. زائیدەن بەکارهێنانی خاولی کە هەر یەکێک لە یاریزانەکان ئەبێ خاولێکی تایبەت بە خۆی هەبێ و بزانێ کە ئەم خاولێ پاکوتەمیزە نەک بۆ ڕۆژی دواتر بەکاری هێنابێت و ئەمڕۆ بەکاری بێنێتەوە. سێهەم دڵنیا بێ لەو شوێنەی کە یاری تێ ئەکات یان وەرزشی تێ ئەکات کە ئەو جیهازانە بە دیتۆڵ سڕاوە. ئێستا لای ئێمە دوو بەڕێزمان هەیە بە بەردەوامی چارێکێک جارێک نیو سەعات جارێک یان هەموو جیهازەکان بە عام ئەسڕن عەرزەکە بە دیتۆڵ ئەسڕن زائیدەن خۆشمان دامان ناوە بۆ هەر یاریزانێک کە خۆی حەزکات شوێنەکەی پاکاتەوە یان لە پێش ئەو یاریزانێکی لێبووە بە دیتۆڵ بیسڕێت بە خاولەکەی بیسڕێت زۆر ئاساییە. زائیدەن حەزەکەم کۆمەڵە شت ڕوون بکەمەوە سەبارەت بەوەی کە لە ئێستا ئێمە چۆن بتوانین یاری بکەین چۆن بەردەوام بین زەرەرمان لێ نەیات ڕاستەکە یەکەم خاڵ حەزەکەم ئەوە بخەمە ڕوو کە یاریزان نابێ بگاتە حاڵەتی هیلاک بوون لەواچی ئەمە ناخۆش بی بۆ کۆمەڵێک وەرشەوان بەڵام ئەوە ڕاستیەکە یاریزان لە ئاخیری تەمرینەکەیە وردە وردە سیستەمی بەرگری لاوازە بێت ئێمە نابێ بگەینە ئەو حاڵەت زائیدەن یاریزان لەم کاتەیە نابێت تەنشیف کات وەک ئەزانین کە ئێستا بتوڵە و شت هەیە هیوادارم کە هەموو لایەک ڕایگرن و یاریزانەکان بکەونەوە سەر سیستەمی ئاسایی خۆیان. سێهەم، بەکارهێنانی ئەو خواردنانەی کە سیستەمی بەرگری ئێمە بەقوەت دەکات وەک سیر، بیبەر، بڕۆکلی، پرتەقاڵ، ماست، هەر یەکێک لەم شتانە وا ئەکات سیستەمی بەرگری لەشی ئێمە بەقوەت بێت. لە دوای ئەمە ئەتوانین لە کاتی یاریە بۆ نمونە ئێمە سەعاتێک یاریەکەین لە نیو سەعات جارە بڕۆین دەست دەستکێشەکان لابین دەستکێش فڕێبین دەست و دەم و چاومان بشۆین لوت و گەرومان بە پاکی پاک بکەینەوە دووبارە بینەوە بۆ ڕایەنانەکەمان لە کاتی یاریکردە بە بەردەوامی ئاو بخۆین خاڵێکی تر کە حەزەکەم زۆر زۆر ئاگایان لێ بێ یاریزانەکان و بە گوێم ئەمکەن تکایە لە کاتی یاریە لە ئێستا لەم کاتەیە کە یارمەتی یەکتر نێن بۆ نمونە کابرا یاریەکە کات کێشێکی زۆری لێوە پێویستی بە یارمەتی دەرێکە لە دواوە ئەو کەسەی کە لە دواوەیە هەموو هەناسە و هاڵاوی کە ئەو کەسە ئەچێ بەسەریە بۆیە باشترە کە وەزنێکی تۆزە کەمی لێبن و بتوانن خۆتان یاری بکەن زۆر لەوە باشترە کە یەکێک یارمەتیدان بات ان شاء اللە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک هەموومان بە دوورە بین لەو نەخۆشیە ان شاء اللە سەلامەت بۆ هەموو لایەک. ئەگەر بتوانیت دەرەنجامەکانی پژمەیەک ببینیت ئەوا دەزانیت کە چەند بە ئاسانی بڵاو دەبێتەوە بە هەموو شوێنێکدا لە کاتێکدا کە لەناو خەڵکدایت یان لەگەڵ منداڵاندایت بەڵام لە هەمان کاتدا دەتوانیت ئەم مەترسیانە کەم بکەیتەوە بە سڕینی شوێنی پژمەکەت و بەردەوام شۆردنی دەستەکانت. لە ماڵەوە بمێنەرەوە و مەچۆ بۆ سەر کارەکەت یان قوتابخانەکەت. بە کلێنسێکی پاک پژمەکەت بگرە و خۆشت و کەسانی تریش لە تووشبوون بپارێزە و دڵنیابە لەوەی کە ڤایرۆسەکە لە تۆدا دەوەستێت و ناگوازرێتەوە بۆ کەسی تر. ئەوەی کە گرنگە دەربارەی کۆرۆنا ڤایرەس و هەموو جۆرە ڤایرۆس و میکرۆبەکانی تر لە سەرەتای بەرنامەکەمی ئاماژە بۆ بن بۆ خۆپاراستن لەم نەخۆشیە و هەموو نەخۆشیەکانی تر مەسەلەی پاکوتەمیزی گرنگە ئەوەی کە بۆ کۆرۆنا ڕاستە بۆ ئیکۆلای ڕاستە بۆ کۆلێرا ڕاستە بۆ هەموو نەخۆشیی تر ڕاستە یەکێک لە ڕێگاکانی گواستنەوەی هەموو نەخۆشیانەی یان ئەو میکرۆبانەی کە مرۆڤ نەخۆشەخەن بریتە لە خواردنگەکان و شوێنی ئامادەکردنی خواردن ئێستا من لە شوێنێکم کە لە دەرەوەی ماڵەکانە خواردنگەیەکە زۆر خۆیان مشەوەش کردووە دەستکێشم بۆ بێنین و کڵاو بێنین و ئەمانە من بە شێوەیەکی گشتی حەز لەم شتانە ناکەم شتی سروشتی ئەوەی کە ڕاستی لە ماڵەکانی خۆمان ناگوزەرێ بەڵێ ئەزانم لیژنەکانی قایمقامیەت و لیژنەکانی تەندروستی مەرجی خۆیان هەیە لە شوێنە گشتیەکان بەڵام ئەمە من وەکو مەتبەخێکی ئاسایی ماڵان مامەڵەی لەگەڵا ئەکەم گرنگترین شت ئەوەیە ئەو چەقۆیەی لەگەڵ ئەو تەختەی کە بەکاری ئەهێنن بۆ جنینی گۆشت با جیا بکرێتەوە ئێستا بە خۆشحاڵیەوە هەر لەم ڕێستۆرانتە خۆیان ئەم سپیە تەختەی گۆشتجنینی مریشکە ئەم شینە هی ماسیە ئەم سورە هی گۆشتی سورە ئەمەش زۆر گرنگە لە ماڵەکانی ئێمە دایکەکانمان خوشکەکانمان خانم و کەیبانوەکانی ماڵ. و هەروەها پیاوەکانیش بڕێکی زۆر لە پیاومان هەیە کە دەست ڕەنگین و خواردنی خۆش دروست دەکەن ئەو تەختەی و ئەو چەقۆی کە بۆ گۆشتی سوور بەکارێهێنن بۆ گۆشتی سپی و مریشک و ماسی بەکاری نەهێنن ئەمە لە لە مەسەلەی بەکارهێنانی یەک دوو مەسەلەی پاکژی و پاکوتەمیزی شتنی ئەمانە دەکرێ بە ئاو و بە شاڵ و بە شامپۆی ئاسایی حازر شتن بێ ئەگەر حەزەکەن زۆر زۆر پاک بێت دەکرێ بە فاست بێت فاستەکە وەک لەو پێش بۆمان باس کردن دەکرێ یەک بە دە ڕوونی بکەنەوە هەر ئەو فاستەی کە بەکارێنن بۆ جل دەکرێ هەمان فاست بەکار بێن بۆ پاکردنەوەی ئەمانە و بەڵام دوایەوە پاک پاک بە ئاو بیشۆنەوە ئەگەر ئەتانەوێ زۆر کاریش بکات توان یەک دەقە لەسەری بەجێی بهێڵن ئەمە یەک دوو لە مەسەلەی ئەم شوێنی ئامادەکردنی گۆشتە بەتایبەتی ئەگەر گۆشتی برژاو بێ بەتایبەتی ئەم بەرە وەرزی بەهارە ڕۆین ئەگەرچی وا ئامۆژگاری ئەکرێت کە قەرەباڵغی زۆر دروست نەکرێت و زۆر لە نزیکیەوە نەبێت بەڵام لە ماڵەکانە کە گۆشت ئەبرژێنن ئێمە بە خۆشحاڵیەوە سوپاس بۆ خوا و بۆ کلتوری خۆمان میللەتێکی پاکخۆرین کە ئەڵێین میللەتێکی پاکخۆرین مەبەستمان لە چیە مەبەستمان لەوەیە کە ئێمە گۆشت بە کاڵی ناخۆین گەورەترین کێشە لە هەموو نەخۆشیەکان ئەوەیە کە خەڵک لە وڵاتانە گۆشت بە کاڵی ئەخوا کە ستێک ئەخوا ستێکەکە بە باشی نابرژێنێ لەبەرئەوە گۆشتەکان بە باشی ببرژێنن و هەروەها بیکوڵێنن باشترە لەوەی کە سووری کەنەوە هەم بۆ کۆرۆنا هەم بۆ هەموو نەخۆشیەکی تر بۆ بەرگری گشتی لەشتان و بۆ لەشساغی و بۆ سەلامەتیتان. پێش ئەوەی بکەمە کۆتایی بەرنامەکە یەک ڤیدیۆ هەیە حەزەکەم بیبینن کە ئێستا وردە وردە لە تەنیشتم لۆ نیشان ئەدرێ کەسێک کە کۆرۆنای هەبێ لە چیە چێ ئەم ڤیدیۆیە کە بڵاو بۆتەوە ڤیدیۆی جێگری وەزیری تەندروستی ئێرانە کە بۆ خۆی کۆرۆنای هەبوو و نەزانراوە ببینن چۆن ئەم کەسە لە کاتی کۆنگرە ڕۆژنامەنووسیەکەیا عارەق دەرەیا. وەک لە سەرەتای بەرنامەکەوە بۆمان باس کردن سێ نیشانە هەیە بۆ کۆرۆنا کە لە هەموو ئەنفلۆنزایەکی ترە چێ کە زۆر سەرچاوە فەرمیەکانی حکومەتی بەریتانیا ئاماژەی پێدا کە بریتین لە چی و چی بریتین لە کۆکە و بریتین لە تەنگە نەفەسی کورتبوونی هەناسە و هەروەها بریتین لە عارەقکردنەوەی زۆر بابەتی هەناسە ڕاگرتنەکەوەی کە هەناسە ڕاگرت و هەتاکو دە ئەژمێریت و ئەمانە بابەتێکی زانستی نییە ئێستا لە شاری سلێمانی سەنتەر ئامادەیە بۆ کۆرۆنا لەوێ چی ئەکرێ نمونەی خوێن وەرەگیرێ نمونەی لە لوت وەرەگیرێ ئەوەی کە لە بەریتانیا ئەکرێ دڵنیام وەژێ هەر هەمان شتە کە لێرە ئەکرێ و هەروەها نمونە لە پیسایی وەرەگیرێ فەحسی پیسایی وەرەگرێ بۆی بزانم کەسەکە نەخۆشە یان نەخۆش نییە بەڵام هەندێکی تر هەیە خۆیان تەنگە نەفەسن بە تایبەتی نەخۆشیەکەی پێی وترێ COPD بە زمانی ئینگلیزی بە کوردی بێ بە گیرانی درێژخایەنی بۆریەکانی هەناسە و سییەکان ئەو بەڕێزانە خۆیان هەناسەیان کورتە مەرج نییە ئەمانە کۆرۆنا یاخود نەخۆشیی تریان هەبێت لەبەرئەوە شتەکان تێکەڵاو مەکەن بەسەر یەکتریا باشە ئەمێنێتەوە مەسەلەی ڕێگری کردن لە بڵاوبوونەوەی نەخۆشیەکە کە ئێمە لە سەرەتای ئەم بەرنامەیە باسمان لە مەسەلەی پژمە و کۆکە کردووە و گرنگە لە کاتی ئاخاوتنا کەمێک لە یەکتری دوور کەوینەوە بە گشتی زۆر باوەش و ماچ و ئەمانە کەم کەینەوە. کۆتایی بەرنامەکە گەڕێنەوە بۆ دەزگای میدیای کوردسات بۆ ئەوەی بۆتان باس بکەین کە کەسێک ئەپژمێ نەک هەر کۆرۆنا هەر نەخۆشیشی تری هەبێ هەر جۆرە ئەنفلۆنزایەکی بێ چۆن بڵاویەکاتەوە بەڵام پێشەوە پەیامنێرەکانمان ڕاپۆرتێکیان بۆ کردوون دەربارەی کە لە سەنتەری دەستنیشانکردن و چارەسەری کۆرۆنا لە شاری سلێمانی چی ئەکرێ پاش ئەو ڕاپۆرتە گەڕێم بۆ خزمەتتان بۆی کە ببینن لە کاتی پژمەیا چۆن بە ڕاستی چی بڵاوەکەنەوە لەگەڵمان بن. سەنتەری دەستنیشانکردنی نەخۆشی کۆرۆنا لەژێر سەرپەرشتی بەڕێوبەرێتی گشتی تەندروستی سلێمانی لە ئێستادا بە 28 قەرەوێڵەوە هەموو ئامادەکاریی بۆ کراوە هەموو ئەو کەلوپەل و پێداویستیە پزیشکانەی کە بۆ دەستنیشانکردنی نەخۆشیەکەی تێدا بێ هەمووی لێرەدا ئامادەیە لێرە ستافێکی ماندوو ستافێکە شەو ڕۆژیان خستۆتە سەر یەک بۆ ئامادەکردنی ئەم شوێنە لێرە کاری تێدا دەکەن. وتەبێژی تەندروستی سلێمانی دەڵێت، ئەم سەنتەرە سەرجەم بەشەکانی بە کارمەند و پزیشکی پسپۆڕەوە بەڕێودەبرێن و دڵنیایی دەداتە هاوڵاتیان کە سەنتەرەکە پێشکەوتووترین ئامێرە تەندروستییەکانی تێدایە و دەتوانن دەستنیشانی نەخۆشیی کۆرۆنا بکەن، بەڵام ئەوەی گرنگە پابەندبوونی هاوڵاتیانە بە ڕێنمایە تەندروستییەکان بۆ ئەوەی هیچ هاوڵاتییەک ڕێنەکەوێتە ئەم سەنتەرە. ئێمە هەر لەو ساتەی کە کەیسی گومانلێکراو یاخود تۆمارکراو لە وڵاتانی دراوسێ و بەتایبەتی وڵاتی ئێران هەبوو، وەکو چۆن ئامادەکاری کەمان کرد و ئیشمان لەسەرەوە کردووە کە شوێنی گلدانەوە هەبێت بۆ هەموو ئەو کەسانەی کە دەگەڕێنەوە بۆ ماوەی 14 ڕۆژ و چاودێرییەکی پزیشکی وردیشیان بکرێت بۆ ئەگەری بوونی هەر نیشانێکی گوماناوی. هەر لەو ساتەوە ئێمە ئیشی تەواویشمان کرد بۆ ئامادەکاری کە لە ئێستاشا لە پرۆسەی ئامادەکاریاین کە ان شاء اللە ئێستا ئەتوانین بەرین بەرەو کۆتایی ڕۆشتن و هەموو ئامادەکارییەک تەواو کراوە کە نەخۆشخانەیەکە کە تایبەتە بۆ ئەو حاڵەتە یاخود بۆ ئەو کەسانەی کە گومانلێکراون یاخود خوا نەخواستە ئەگەر کەیسی تۆمارکراومان هەبوو کە بە سوپاسەوە ستافێکی ماندوونەناس پزیشکی پسپۆڕی ماندوونەناس کە ڕەنگە ئەوەی ئەوان لەم. فەترەیە کە کردویانە و لە ئامادەکردنی ئەم نەخۆشخانەیە ئامادە بوون شەو ڕۆژیان خستۆتە سەر یەک بە هیچ شتێک پاداشت نادرێتەوە و ئامادەیی تەواویان دەربڕیوە بۆ بەدواداچوونی وردی پزیشکی بۆ هەر حاڵەتێکی گوماناوی یاخود تۆمارکراو ئەگەر ڕوویدا لە شاری سلێمانی و لە پارێزگای سلێمانی کە ان شاء اللە هیوادارین حاڵەتی وا نەبێ و داواکاری تەواومان لە هاوڵاتیانەوەیە ئەو ڕێنماییە سادانەی کە ئێمە بڵاوی دەکەینەوە گرنگە جێبەجێی بکەن کە دڵنیاییان دەدەمێ تەنها بە جێبەجێکردنی ئەو ڕێنمایە سادانە دەتوانن خۆپارێزیکی تەواو هەم لە خۆیان هەم لە کەسانی دەوروبەر کەن. ئێرە گرنگترین بەشی سەنتەرەکەیە کە تێیدا نموونەی وەرگیراو لە نەخۆشەکە یان گومانلێکراوەکە بەم ئامێرانە پشکنینی بۆ دەکرێت، ئەم ئامێرانە هەمان ئەو ئامێرانەن کە لە جیهاندا لە تاقیگەدا پشکنین بۆ نەخۆش دەکەن. لە دوای چوار سەعات دەرەنجامی پشکنینەکە دەردەچێت و دیاری دەکرێت کە هاوڵاتیەکە تووشبووە یاخود نا. ئامێری پشکینینەکەمان هەیە PCR لێرە کە دڵنیایی تەواو دەدات بۆ کە ئەو فەحسانەی کە بۆ ئەو کەسانەی کە گوماناوین دەکرێت کە negative بوو دڵنیایی تەواو دەدەین بە هاوڵاتیان و بە کەسەکەش کە هەڵگری ڤایرۆسەکە نییە هەروەها بەشەکان کە ئێمە ئەمانە بەشی قاوشمان هەیە هەروەها بەشی موختەبەرات و شوێنی بینینی نەخۆش لەلایەن پزیشکەوە هەروەها بەشی عینایە مڕەکەزەشمان هەیە بۆ ئەو حاڵەتانەی کە ئەگەر پێویست بوو لێرە داخل کرێت هەر لێرە داخڵ دەکرێت. تا ئێستا لە هەرێمی کوردستاندا هیچ حاڵەتێکی کۆرۆنا تۆمار نەکراوە و لایەنە پەیوەندیدارەکان لە سلێمانی هەوڵەکانیان بەردەوامی هەیە بۆ ڕووبەڕووبوونەوەی نەخۆشییەکە. کردنەوەی ئەم سەنتەرەش هەنگاوێکی گرنگ و دڵنیاکەرەوەیە بۆ هاوڵاتیان کە ئەگەر ڕەچاوی خۆپارێزییەکان بکەن هیچ هاوڵاتییەک پێویستی بەم سەنتەرە نابێت. ئارام عەبدوڵا، کوردسات نیوز، سلێمانی. لە سەرەتای بەرنامەکە کە بۆمان باس کردن و دەربارەی کۆرۆنا بەڵێ کۆرۆنا خەڵک زۆر زۆر لێ ترسێ بەڵام ئەوەنەی کە ترسەکە خراپە ئەوەندە نەخۆشەکە خۆی خراپ نییە شتە گشتەکان هەموو مامۆ باس کردن لە مەسەلەی خواردنەوە لە کەمتر تێکەڵاوی کردنی خەڵکەوە لە ماچ و موچ و تەقۆ کە چەند ڕۆژێکە سەر تەلەفزیۆنەکان بۆتان باس دەکرێت و دەزگای میدیای کورساتیش زۆر بە باشی کاری لەسەر ئەم بابەتە کردووە هەم لە کورسات نیوز و هەم لە کورساتی یەکیش یان کورسات HD. ئەوی کەمێتۆ دەربارەی مردن ئێستا داتاکان یان گرافیکەکانە بین لەسەر شاشەکە لەو ژمارەی کە دەستنیشان کراون بە نەخۆشەکە کە هشتا هزاران تێپەڕان و بەردەوام لە زیادبوونە ژمارەکە تەماشای ئەو گرافیکە بکەن کە تەنها لە سەیا هەشتیان دەمرن هەتاوەکو لە سایا دە و لە سایا نەوە دوویان چاک دەبنەوە و تەماشای ئەو گرافیکەی تر بکەن کە دانەیەکیان سوورە وەکو ئەم ڕەنگە سوورەی دەستی من ئەو گرافیکە سوورەوە نیشانەدا ئەو بەڕێزانەی کە مردوون تەماشا بکەن ڕێژەکە بەردەوام لە داکشانە و سەوزەکە ئەوەی کە بەرەو سەرەوە ڕوا ژمارەی چاکبووەکانە واتە ئەم نەخۆشیە لە سەرەتای دەرکەوتنیەوە تاوەکو ئێستا بەردەوام ڕێژەی مردنەکان کەمترە بێتەوە و ڕێژەی چاکبوونەوەکان و دەرچوون لە نەخۆشخانەکان زیاترە بێ. پژمە و کۆکە ئەم نەخۆشیە زۆر ئەگوێزنەوە وەکو هەموو نەخۆشی و ئەنفلۆنزایەکی تر جا بۆی کە بۆتان پیشانی بەین ئێمە چەند گرافیکێکمان پیشان نان بە نمونە هەنارمان ڕەنگی ئەوەمان هێناوە ڕەنگ ئەوەی کە ئەیکەنە شەربەتەوە بۆی کە ببینین چۆن چۆنیە من هەوڵێم کە بپژمم بۆی کە ڕەنگەکە بپرژێن بەسەر و پەنجەرە بۆی بزان چەندێک بڵاو بێتەوە چەنە زۆریشتان بینی بە گرافیکە چۆن چۆنیە و چاکەتیشم لەبەر نەکردەوە بۆی سەرمان بێت و بەشکم بپژمم جا ئەگەر بینیتان منتان بینی نەخۆش کەوتم هەفتەی داهاتوو هی ئەمەیە هی ئەوە نییە کە کۆرۆنام هەیە باشە بەڵام ئەوە هەر ئەبێ خۆمان پارێزین ئەوەی کە زۆر گرنگە دەربارەی ئەم باسە هەموو جارێک کە مرۆڤ کۆکیە زیاتر لە 3000 droplet یان وردە ئاو فڕیاتە دەرەوە بەڵام لە کاتی پژمینە نزیکەی 100 هزار فڕەیە جا من هەوڵێم بپژمم ئەگەر نەپژمیم خۆم ئەپژمێنم بۆی کە ببینن چۆن ئەو ڤایرۆسە بڵاوە بێتەوە و هەموو ڤایرۆسێکی تریش وا باشترە کە لەگەڵ خەڵکا قساکەن دوو مەتر و نیو دوور بن و لە کاتی پژمەیە کە ئاپژمن دەم و لوتان داپۆشن ئەمە ڕەنگەکەی کەمە دەمەوە ئەو بڕی کە ئەپژمێ مرۆڤ زۆر لەمە زیاتر فڕای بەس ئێمە تەنها بۆ نمونە ئەوە بەکارهێنین گریمان ئەمە نەفڕایەتە دەرەوە ئەمە سەرنجتان بۆ ڕاکێشمەوەی کە لە دەستی چەپمە بیبەرە بەڵام هەر ناتوانم بپژمم تێبینی بکەن کە چۆن شوشەکە هەمووی سوور بوو ئەو بێن لە بەرچاوی خۆتانەمە بەڕاستیە و بڕەکەش لەوە کەمترە کە مرۆڤە پژمێ وەزم کراسەکەشم خەسار بوو قژیشم خەسار بوو و چێلکەکەی چاویشم خەسار بوو. ئەگەر ئەپژمن ئەو کاتێ ئێستا من دەستم بەکار نێنە ئەگەر بێت و من لە پاش پژمینەکە ئێستا تەمەشا بکەن چاویلکەکەی چاویشم سوور بووە ئەگەر لە پاش پژمینەکە بەم شێوەی کە زۆربەتانەی کە دەست بە دەست دووتان دەسڕن ئاواکەن یا لە کاتی کۆکە حتا کۆکە پژمەش نەبێت کە لوتان شتیش پێاتە خوارەوە سەیری کە چۆن چۆنی ڤایرۆسەکە بڵاوکەن جا دوایەوە چیەکەن دەست لە سویچەکانتان یاخود دەست لە کلیلەکانتان یان کلیل و سویچەکانتان ئەو میکرۆبە هەڵەگرێ یاخود مۆبایلەکان تەلەفونتان بۆی ئاوایەکی لێکەن و جوابی تەلەفونێنەوە ئەو تەلەفون وەڵاممانەوەیەش ڤایرۆسەکە ئەخاتە سەر تەلەفونەکە و ئێرن دەست مناڵەکانتان مناڵەکانتان ڤایرۆسەکە هەڵەگرێ جا لێرە ئەوەی کە زۆر زۆر گرنگە کە لە سەرەتای بەرنامەکە ئاماژەم پێدا و چەند ڕۆژێکیش ئاماژەمان پێدا بۆ ڕێگەگرتن لە کۆرۆنا و لە هەموو ڤایرۆسێکی تر لە کاتی پژمینە وا باشترە کە پژمی دەم و لوتت داپۆشی بۆی کە ڕێگە بگری لە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە. و هەموو ئەو شتانەی تریش دەکاتی پژمینە دەکرێت بە چی پاک بکرێتەوە دەکرێت بە ئاو و بە شامپۆی ئاسایی پاک بکرێتەوە جۆرێکیش ئەلکهول هەیە کە ئەگەریش لە بازاڕەکانە گران نەبێت کە پارچەیەکی بچووکە لە سای حەفتای ئەلکهولەوە بڕزانین کە مۆبایل چاکەکەنەوە بۆ سڕینی شاشەی مۆبایل بەکارێنیا لە لە کاتی دانانی دەستگەی درعی مۆبایلەکانە بەکارهێنن جا سبەینێش هەینی 28 دوو کاتژمێر حەوتی ئێوارە ڕاستەوخۆ ئەچینە پەخشەوە لە کورسات نیوز میوانێکمان هەیە لە سویدە بۆی باس لە بەرزبوونەوەی سیستەمی بەرگری لەش بکەین چییە و چۆنە و کام خواردنە باشە و شێوازەکانی ئامادەکردنی چۆنە. هەتا ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری چارە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیای کوردسات قبوڵ فەرموون. شەو و شەوگارتان شاد. هیوادارم خوای گەورە ئێمە و ئێوە و کوردستان و تەواوی جیهان لە کۆرۆنا و لە هەموو دەرد و بەڵایەک تر بپارێزێ. خواتان لەگەڵ.